پاش هەڵکردنی ئاڵای کوردستان لە مانگی رابردوودا لە پارێزگای کرکوک بەوتەی بەرپرسانی لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان لە دووس خورمات و لایەنێکی دیاریکراو هەوڵی داوە کە ئاڵۆزی ناوچەکەدا بنێتەوە. کادرێکی حزبی شیوعی کوردستانیش جەخت لەسەرەوە دەکاتەوە کە بۆ پاراستنی دۆخی ئەمنی ناوچەکە ئەوان بە هەموو شێوەیەک هەوڵیان داوە کە ئارامی ناوچەکەدا سەقامی گیر بکەن. یەکەم جارێ ئێمە ئاماژەی بۆکەین سەرەتا ئاڵای کوردستان لە خورماتوو هەڵکرا هەر لە دوای شەڕی داعش لەسەر دام و دەستگا حکومیەکان ئاڵای کوردستان هەڵکرا. ئێستیش ئەگەر ئێوە کۆمیدیا دیقەت بدەن لەسەر زۆربەی بارگاکان ئاڵای کوردستان هەیە، بۆ ئێوە مافیشی ڕەوایە و بەداخەوە هەندێک لایەنی کە لە ڕووی شۆفێنیەوە و لە ڕووی دژە کوردەوە کاریان بەوە کردووە کە ئەوە وابکەن کە ئەو بڕیارە بشێوێنن یان شتێکی بۆ دروستکەن، بەڵام خۆشبەختانە و ئاڵایە هەڵکراوە. لێرەش هەندی هەوڵیاندا هەندی ئاڵایان لە هەندی شوێنی ئاڵای جەبهەیان هەڵکردووە، بەڵام شتێکی ئەوتۆ نیە و پێم وایە بڕیار بڵێ لە شوێنە حزبەکان لەدام و دەستگاوان هەڵیان نەداوە، بەڵام لە گەڕەک و کۆڵان و ناو شارە هەندی ئاڵایان هەڵدا و شتەکەش پێم وابێت بەرەو دامرکان نەواڕە. هەر لەگەڵ ئەو پێشنیارەی بەڕێز پارێزگاری کەرکوک دکتۆر نەجمەدین کەریم دیار بوو لایەنێکی تایبەت و معنی ناسراو لە شاری دووس خورمات و هەروەها لە شاری کەرکوک بەو پێشنیارەی پارێزگاری کەرکوک جۆرە ئیستیزازێکی دروست کرد. لە بەرامبەر ئەو پێشنیارە برادەرانی جەبهەی تورکمانی لە شاری دووس خورمات و هەرسان بە ڕەنگڕێژی ئاڵای خۆیان لەسەر کوچە و کۆڵانەکانی شەقامی دووس خورمات و ئێمە وەکو لایەنی کوردی هیچ کاردانەوەیکی خراپمان نەبوو بە شتێکی سروشتی خۆیان مانزانی، بەڵام لە هەمان کاتدا ئەبێ ئێوانیش تەفەهومی ئەوە بکەن و ڕێز لە ئاڵای کوردستان بگرن، چونکە ئاڵای کوردستان ئاڵای هەموو خەڵکی کوردستانە. ئەو ئاڵایە یەکەوە هەزارەها کەس لە خەڵکی شۆڕژیە ڕوو کوردپەروەری وڵاتی ئێمە خوێنیان لە پێ ناوەڕشت. هەرچەندە لە دراوسیەکانی دەوروپشتی بارەکە حزبەکانی ئێمەوە ئەومان لەگەڵ کراوە بۆی تەقێ بکەین بۆی شەڕ دروست بکەین، بەڵام ئەو ئێمە تەوازمان ڕاگردووە ئەسەمکردنی ئەسەمبوونی مەسەلەن ئەوەی کە مەسەن ئێوە ئەسەم بۆ حزباتی کردن لە خورمات و بەڵێ حزبی شیوعی هەمیشە باجی ئەوەی داوە کە ئێمە هەچ کات شەڕێک نەتەوەی دروست بێت حزبی شیوعی باجەکەیەوە دەبڕای ئێمە هەچ کات شەڕێک دروست بێت لە بینی نەتەوەکانە کورد و عەرەب و تورکمان و شیعە حزبی شیوعی زەرمەند دەبێت. وەک ئەرکێکی پیشەیی کەناڵی ڕێگا هەوڵیدا لێدوان لە بەرپرسانی بەرەی تورکمانی وەربگرێ، بەڵام بەرپرسانی و بەرەیە ئامادە نەبوون لێدوان بدەن. لای خۆشیەوە قایمقامی دووس خورمات و هێما بۆ دەکا کە هەڵکردنی ئاڵای کوردستان لە کەرکووک درەنگ بووە و هاوکات لایەنی بەرامبەری شیان تێگەیاندووە کە هەڵکردنی ئاڵا هیچ کاتێک ناکاتەوەی کە شەڕ و ئاڵۆزی لەسەر دروست بکرێ. ئێمە لە خورباتوە تا ئێستاکە هەندێک جم جوڵیان کردووە برایەن، بەڵام قسەمان لەگەڵیانە کردووە بۆەوەی کە کاردانەوەی لێراکە نەبێ ئەون پێشما پێویست بە کاردانەوە ناکات، چکە هەڵکردنی ئاڵای کوردستان من پێم وابێ کەرکوک زۆر دواکەوت لە هەڵکردنەکەی ئەوای هەر لەسەرەتا هاتنی پێشمەرگە، چۆن ئێمە لە خورمات و پێشمەرگە هاتی ئێرە و ئێرە ڕزگار کرد و بەرگری کرد لێراکە لەگەڵ خۆیان ئاڵایان هەڵکرد و ئەوای ئەوانش ئاڵایان لە کەرکوکە هەڵبکردایەوە پێویست بەوە ناکات هیچ لایەنێک خۆی بدا پێما بێت کوردستان باشترین پێگە و باشترین شوێن بۆ حەوانەوە و بۆ پاراستنی ژیانی هەموو هاوڵاتیان بە تێکڕا کورد و عەرەب و تورکمان پێویست بە هیچ کاردانەوەیەک ناکات. هەوڵی دروستکردنی پشێوی و ئاژاوە لەسەر ئاڵای کوردستان لە کاتێکدایە کە هێزی پێشمەنگی کوردستان لە ناوچە دابڕاوەکانی هەرێمی کوردستان بەبێ جیاوازی پارێزگاری لە هەموو نەتەوەکان کردووە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دۆز خورماتەوە.